خاتوونێکی هونەرمەند، خاتوونێکی دەست ڕەنگین ئەڵبەتە لەلامان ئامادەیە. لە بواری ڕایزن ئیشی کردووە بەڵام زۆر ئیشی جوانی هەیە و لەگەڵ سەرکۆیە یەکێ لە ئیشەکانمان سەیر ئەکرد تەزبێحێکی دروست کردووە بە ڕایزنە بەڵام تاڵی مووی کەسەکە کە خۆی پێی خۆشە داویەتی بەم بۆوەی کە هەمیشە یان لای خۆی بمێنێتەوە یان ئێستا کەسێک لەوانەیە خۆی مەبەستی بێ پێشکەشی ئەکا بە تاڵە قژەکانی خۆیەوە واتا یادگاریەکی جوانی بۆ دروست ئەکا جا بۆی کە بزانین ئەم بوارە جوانە چۆن ئەم خاتوونە هاتووە دەست ڕەنگینی خۆی تیایا نمایش کردووە بە خۆشحاڵیەوە میواندارێتی خاتوو داستان جەعفەرمان کردووە کە خۆی زیاتر باس لە هونەرەکەی ئەکا. خاتوو داستان سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر بێیت. زۆر بەخێر بێی خاتوون سپاس. سپاس. خاتوو داستان پێمان بڵێ چۆن بوو فێری ڕایزن بوویت ئینجا چۆنە ئایا کارکردن لەگەڵی ئاسانە کۆمەڵێک من لێرە قاپ و قاچاخ هەیە بۆ نموونە ئەوەی کە سینی بێت ئەو تەباقەکان بێت شیرینی لەسەر دانێن زۆر نییە ئەمە لە ڕاستیا لە ئیشەکانی بەڕێزت من بینیومە. پێم بڵێ ئەم داهێنانانە چۆن کارەکەتا ئەکەیت؟ زۆر سوپاس بۆ ئێوە. بەخێر بێیت. سەرەتا ڕاستیەکەی لە ساڵی 2020 ەوە لە کەرەنتینەکەوە سێرچم ئەکرد زۆر بەدوای شتا ئەگەڕام. ئەم کەرەنتینەیە بوو بە خێر. بەڵێ بوو بە خێر. دەرفەتێکی باش بوو. زۆر. زۆر بەڕاستی خەڵک ئاوی لە ماڵەوە خەریکی مەسەلەن خواردن دروست کردنەوانە من حەزمە کرد شتێک بکەم حەزم لێ بوو یەعنی ئیشێک بکەم دایم. هاتە بەرچاوم و خۆم زیاتر سەیرم کرد و زیاتر سێرچم ئەکرد بە دوای شتەکانا هەتاوەکو چاوەڕێی ئەوەم ئەکرد یانی مەسەن کەرەنتین بکرێتەوە بزانم لێرە لە کوێ مەوادەکانم دەست بکەوێت بەڕاستی سەرەتا زۆر زەحمەت دەستم کەوت هەتاوەکو مادە و شتەکانم دەست کەوت و سەرەتا وەجبێکی زۆر شتمان سەقەت کرد و غەڵەتمان کرد و تاوان هەتاوەکو ڕای لەسەری ئیتر هەتاوەکو زیاتر سێرچی بۆ بکەیت و بەدوای شتا بگەڕێی بەڕاستی بواری ئیشەکە زۆر زۆر فراوانە ڕۆژ بە ڕۆژ شتی زیاتری تیا دروست دەکرێ و و منیش هەندێک بڵێی تونەڵی دیزاینی خۆم شتی جیاوازترم تێکەڵ بە ئیشەکە کردووە و لەناو لە وڵاتانە زۆر هەیە بەڵام لێرە ئەو شتانە نییە وەکو بۆ نمونە شوێن بخور شوێن بخورم دروست کردووە کە کورد زۆر بەکارێنێ حەزی لێیە ئیتر بە پێی هەر یەکێ لە شێوازەکان بێ بخوری چیلکەکان بێ بخورەکانی تر بێ یاخود وەکو ئەوەی دەستی بەڕێزتان کە هەر کەسێ هیوایە حەزی لێیە تاڵە قژی خۆی پێشکەش بە خۆشەویستێکە یاخود هاوسەری بێ یاخود هیوایی مناڵەکانیم بۆیەنێ و بێجگە لەوە ڕەسمیشم کردۆتە ناوی بەڵام ئەوەیان دێستا بەردەست نەبوو بەڕاستیەکەی. ئیتر ئەکرێتە ناوی و بۆ هەمیشەی ئەمێنێتەوە و هیچ شتێکی لێ زۆر نایەت. باشە ئەمەی کە ئێستا ئەیبینین بۆی بینەرەکانیشمان بیبینن باشتر لە نێو هەر مورویەکا چەند تاڵە قژێک هەیە ئەمە واکات کە ئیتر ببێتە یادگاریەکیش لای تۆ وایە. ئینجا من بەڕاستی سەیریشم کرد کارکردن لەسەر ئەم بابەتانە و لەسەر ئەو بابەتانەی کە وەکو ڕایزن کاری لەسەرەکەی چەنە بابەتەکە لە جیانە هەموو کەسێ کاری لەسەر ئەکا بەڵام ئەکەوێتە سەر ئەو کەسەی کە چۆن بەڵێ. جوانی پێ بەخشێ بەڵێ. چونکە بەشێک لەو ڕایزنانە ئەبێتە هونەر ئەکید. یانی ڕەنگی تیایە بۆ و نمونە فکرەی خۆت بەکار فکرەی خۆت بێنیت بەکارئەهێنیت بەڵێ. لەو سینیانە یاخود لەم شێوازە کارکردنانە تۆ زیاتر فکرەکان ئی خۆتە یان وەری ئەگریتەوە جارێکە دروستی ئەکەیتەوە؟ سەرەتا وەکو وتم لێرەیا نەبوو بەجدی لە باشە. وڵاتی ئێمەیا نەبوو سەیرم ئەکرد ئەو کاتیش هەر زیاتر مەسەلەن سینی شیرینی دروست ئەکرا یاخود سینیەکی ئاسایی دروست ئەکرا بەڵام من یەکێ لەوانەی کە زۆر حەزم لێ بوو هات بە مێشکما شوێن کلێنس بوو و شوێن بخور بوو لەگەڵ هەڵگرتنی گوڵی تەخەڕوج یاخود گوڵی مارەکردن بێ گواستنەوە بێ هەر یەکێ بێ لەم شتانە زۆر پێم تایبەت بوو ئێستێ ئەوەی کە لەبەردەم بەڕێزتانە ئەوە گوڵی تەخەڕوجی کچێکە بۆی هێناوم و وشکمان کردۆتەوە و کردومانەتە ناو وەکو لەوحەیەکمان لێ کردووە ئەم شوێن کلێنسی کە لە پێشەوەیە یاخود هیوا هەیە سۆنەری مناڵەکەی تێستی مناڵەکەی ئیتر کێشانەکەی ئەو ڕۆژەی تای لەدایک بووە ئەم شتانە هەمووی ئەهێنرێت و من ئەیکەمە ناو ئیشەکە بۆی ئەوەش بە دایمی بۆی ئەمێنێتەوە. ئا ئەمە سەرنجی من زۆر ڕایکێشێت کامیان؟ سەحەر با ئەمەیان دانێن. ئاوێنەکان؟ ئەمە. زۆر جوانە ڕەنگە ڕەنگیش دروستی بەڵێ ئەم کردووە. ئاوێنە و شتەش تایبەتە بە خۆم ئەمە ئاوێنەکان شتێکی ئەکڕم. جوان لەوانەیە ئەمە زۆرتر بۆ ئێوە بۆ بەڵێ بۆ خانمان. خاتوونەکان ئافرەت زۆر زیاتر بەکاری ئەبێ. ئەهێنێ لە بەڵێ. ناو جانتایە خۆم کڕیومە ئاوێنەکە بە حەزری کڕم و خۆم هەر شتێکی لەسەر بکرێ ئەیکەم ی وای حەزەکا وێنەی خۆی بچێتە سەر بەشی پێشەوە من ڕێزنم لەسەر داناوە. ڕایزنەکەو لەسەر کردووە ڕێزنەکەم لەسەر کردووە. بەڵام کە ئەشیکەیتەوە هەردوو دیوی ئاوێنەیە. ئاوێنەیە. ئەتوانرێت تەنانەت لەسەر ئەو ئاوێنانەش گوڵی وشک بەکار بهێنرێ یاخود وێنەی کەسێک بەکار بهێنرێت هەموو ئەو شتانە یانی بەکار ئەهێنرێ لە لەوحەیا بێت لە ئاوێنەیا بێت لە شتی لە بچووکترین بابەت و هەتاوەکو جا من گەورەترین. بەڕاستی نەمزانی ئاوێنەیە من بە کاژمێر ڕۆشتم بۆی چونکە زۆر لە کۆنا ئەوەی کە یان باپیرانمان بەلای بە وایە زنجیرێکەوە هێلکەکەیەوە. ئەیانخستە ئەم گیرفانەیەوە کە دەری هێنا ئیتر گەر زۆر چاویشی کز بوایە ئاوا نزیکە بۆوە زانی کاژمێر بەڵێ چەنە ئەوەش زۆر جوانە لەو ڕاست دەکەی کارانە دەستت خۆش بەڕاستی بێت. من زیاتر ئاوێنەی زۆر گەورە دروست دەکەم یاخود با بڵێین کاتژمێری زۆر گەورە دروست دەکەم بۆ ماڵ ڕەنگی خۆی بۆ ئەنێرێ کە مەسەلەن تاقمی میوانەکەی چ ڕەنگە و ئەڵێ لەسەر ئەو ڕەنگە شتەکانم بۆ تێکەڵ بکە. بەڵێ جا ئەم ئەمە ئێستا زۆر هەر ئەو جوانە سینی سەحەر بەڕاستی هەست ئەم ئەمە گوڵی سینیە سروشتیە تیا چۆن بەڵێ وانیە؟ گوڵی دایئەنێن سروشتیە. وتی هی تەخەڕوجی خاتوونێک بووە وایە نا بەڕێزە؟ ئەمەیان ئەوەیان وەکو ئەمەی لەو کە خێرا ئەمەیان هاتووە. ئەها بەڵێ بەڵێ ئەم گوڵانە چۆن تۆ بەکاری ئەهێنی دواتر ڕایزێنەکە لەسەریا؟ ئەوەش خوێیەکی تایبەت بە خۆی هەیە گوڵەکان ئەکرێتە ناو خوێکەوە دوای ئەوەی کە خوێ وشک یەر بوونەوە ئاسایی نا یان نا خوێی تایبەتە خوێنی تای خوێی خوێی تایبەت خوێیەکی تایبەتە بە بەڵێ. خۆی بە ئیشەکە ئەکرێتە ناوی وشک ئەکرێت و دوای بەکارێ دە باشە بۆ چونکە. هەڵنەسین بۆی کە تۆزێ لەسەر بابەتەکان سەحەر تۆش ئەگەر هەستیت بەهەستین. چونکە بەڕاستی کارەکانی زۆر سەرنجڕاکێشن بەڕاستی وایە. بۆ ئەم نمونە ئەمە تایبەتە بە خۆم ئەم ئەمەیان شێوازە باشە. تایبەتە بە خۆم کە بەم شێوەیە ئاوای لێ ئەکەم چونکە بە هەموو شێوەیەک ئاوا فەرموو مەسەلەن وەرە ئێرەوە بەڵێ فەرموو بەم شێوەیە زۆر قوڵ باشە. ناکرێتەوە تایبەتە بە خۆم و دوو سێ step ی ئەوێ دوو سێ مەرحەلەی بێ هەتاوەکو من ئەیگەیەنم بەم شێوەی کە ئاوای لێ هاتووە بۆ زۆر شت بەکارێ وەکو لەوانە سەکو نمونەیەک دامناوە گوڵی تێکراوە یانی وا بۆ بەڵێ جوانیەوە بە خۆینەکەی هەر یاخود گوڵی سروشتیش بەڵێ گوڵی سروشتی یاخود مۆمی تێکرێ یاخود وەکو وتم ئەم شوێن بخورە ئاوا ئەمانەشێ ئاوە تی ئەکرێ و ئیتر ها ئەمە دەست ناسووتێنێ ئەو بخورە هینەکانی تێکرێ ڕاستە زۆر جوانە. ئیتر ئاوا مەسەن بەکارێنێ. خاتوو داستان ئەمە سەحەر سەیری کە یانی هەستەکەیت ئەمە زۆر بە جوانی تێکەڵ کراوە ها نەخشێکی جا بە هەیە هەردوو دیویشا خۆشەویستان بەکارێن. ئەگەر هاوکارانم کاک هێمن سەیری کە ئەم تێکەڵ کردنی زەردە لەگەڵ ئەم ڕەنگی شینەیە و ئەو ڕەنگە سپیە کە ئێوە ئەم ڕایزنانە تێکەڵ ئەکەن قاڵبێکی تایبەتە یان خۆی کە تێکەڵیەکەی خۆی شێوەکە وەرەگرێ؟ ئەوەیان قاڵبەکە ئەمە قاڵبە شێوەی قاڵبەکەی باشە. بەڵام ڕەنگکردنی تێکەڵکردنی ڕەنگەکان کەوتۆتۆ سەر دیزاینی ئەو کەسە و خۆم دیزاینەکەم ئاوایی و زۆر کاتیش لە دەسەڵاتی تۆیا نیە بەڵام ئەبێ مەرحەلەکان بزانی کە کامیان پێش کامیان بکەوێ سپی پێش شین بکەوێ یاخود شین پێش سپی بکەوێ بە شێوازە تێکەڵێکیت و و هەندێ شتی تری تیا بەکاریە مەسەلەن موجەفیفە بێت زۆر بابەتی شتی تر هەتاوەکو ڕەنگەکە لەم دیو لەو دیوە ئەگەر دیقەت بن چەند وەکو دەمار دەرکەوتووە. ئەخ منیش ئەوەم وتەوە بەڵێ نەخشێکی بە هەردوو تایبەتی دیوە بە خۆی بەکاریان. گرتووە. باشە یەعنی یەکەم جار بۆ نمونە ئەمە کە دەورەکەی شینە یەکەم جار شینەکە و. بۆ نمونە شینەکە ئەڕژی دوای سپێکە ئەڕژیت ڕەنگە سپێکە و دوای پەڕە گۆڵدەکان دائەنێیت و دوای تۆزە ئاوی ڕەنگی ئاویەکەی بەسەر یانی ڕێزنەکە خۆی ئاویە ئیتر دوای دوای 24 سەعات ئاوا دروست دەبێت و لە قاڵبەکەی هێنیتە من ئەوە دەرەوە. نازانم دروست کەم. یەکەم جارە سەرکۆ ئیشێک ئەڵێ من ناتوانم ئەزانی دروستی بۆچی؟ بکەم. لەبەر ئەوەی بەڕاستی ئەمە ئەبێ لە خۆتەوە ناتوانی بیکەی ئەوەی کە خاتوو داستان ئاماژەی پێیا ئەبێ جارێ لە ڕەنگەکان بزانی چی تێکەڵی چی ئەکەی چونکە لەبەرئەوەی زۆر کەس بانگوان کردووە لە لەسەر ڕایزن ئیشی کردووە توێتی سەرەتا کە دەستم پێکردووە چەنە زەرەرم لە خۆمەوە چونکە لەوانەیە ئەو کارەی بۆ دەرنەچووبێ کە خۆت بەڵام من یەک پرسیارەکەم ئەم کاری ڕایزنە کە کارێکی پێ دروستەکەی ئەوەی خۆت بێ مەبەستت نەبێ جارێ کە توانی کاری پێ بکەیتەوە یان نا؟ ئەتوانم کاری پێ بکەمەوە بەڵام. بە توانەوەیە جارێکی تر نا نا یاخود چۆن؟ نا ئەمە نا ناتوانیت تەواو ناتوانیت. وامزانی ئەڵێی ئەتوانی و ڕەنگە دروست بکەیتەوە ئا نا نا وتم تەقریبەن ئەگەر کاری. ئەتوانی بۆ ڕەنگەکە بەڵام بۆ ئەوە نا بە هیچ شێوەیەک هیچ ناتوێتەوە شێوەیەک. ئەوە و ئەگەری شکانی زۆر زۆر زەحمەتە ئەم ئەم ئیشانەی سم بکەیتە خوارەوە ناشکێت ئەگەری سەنا شکانیان زین بڵێین کەمە. ئەمە شووشەیە؟ وەکو مادەیەکی وای پێ تایبەتە. ئەوترێ وەکو پلاستیکیش نییە؟ وەکو شووشە ئەنوێنێ باشە. بەڵام وەکو پلاستیک بەقوەتە. هەر وای پێ ئەوترێ ئەها یانی یانی وەکو بۆ کەوتن و بەڵێ شت بۆ هیچ کەوتن و شت کێشەی زۆر شتی زۆر بێ زۆر کێشەیە باشە. و مەگەر ئەڕووشێت ئەمانەی هەیە؟ ئەگەری ئەوەی هەیە بڕوشێ تەبعەن وەکو هەر شتێ بابەتێکی تر بەڵام زۆر کەم بۆیە یانی. ئەم پرسیارەم کرد بۆ نموونە ئێستا ئەمەی کە سینییە بەڵێ. ئەگەر خاتوونێک ویستی بیشۆرێت چۆنە هەر بە زۆر شاڵێک ئاسایی بەس قاپشتن ئەمنە ئەتوانێ ناکرێتە یان؟ ناو غەسالەوە لەبەرئەوەی ئەم مادەی لەگەڵ گەرمیا بەینی نییە بەس ئەمەنە بەعنی زۆر ئاسایی بە هەر شتێکی تر بێ ئەشۆرێ خز بەس نییە خۆ کە لەسەر کەمێک دادەنێ؟ خزە بە بەڵام زۆر زۆری واش نا بڵێی ئەو شتەی لەسەر بکەوێت ئەم سینیە. وەک وتم سینی تر و لەگەڵیشا من سینی مارەکردن زۆر دروست دەکەم ئێستا چۆن ئاوا بەدەستی بەڕێزتەوەیە بۆ نمونە لایەکیانی شتێکی تری لەسەر کرد لایەکیانی ناوی ئەو دوو کەسەی کە تر مارە لێ ماراکیان لێ بەڵێ هاوسەرگیریەکەن ئیتر ئاوا لەسەر ئەو ئەڵقەکە ها ئەبن یاخود ئاڵتونەکە ئەبن. من دایمە ئەڵێم ئەم شتە دەستکردە ناوخۆیانەی خۆمان زۆر گرنگە لە ماڵەکە یانی ئێستا ئەم شتانەی هەمووی دانراوە ئەمە چەند بەشێکە لەوانەیە تۆ بۆ شیرینی لە ماڵەکەی خۆتا داینێی ئەوە شوێنی کلێنەسە کە بەردەوام پێویستمانە ئەوە سینیە کە بەردەوام خانمان پێویستیانە چەند گرنگە بتوانین شتی دەستکردی خۆمان هەبێت. نیشانمان بەی ئەمە چۆن دای ئەنێی بۆیت خاتوون؟ ئەمە ڕەسمەکەم بۆ ئەنێرێت یاخود خۆم ئەیهێنم بە هەر شێوەیەک ڕەسمەکە ئەگاتە دەستم ئەمە قژی مناڵەکەیە ئەوەش ناوکی مناڵەکەیە. کورە وەڵا ئەمە پەیوەندی بە لەدایک بوونی هەموومانەوە هەیە ئەوەتا ئەگەر بینەرەکانیشمان بیبینن بەڵێ ئیتر ناو کێشان و شتەکە بۆ من ئەنێرێت من بە کۆمپیوتەر ڕای ئەکێشم لەگەڵ ئەوەکان ترا ڕەنگ و شت هەمووی ئەو کەسە خۆی دیاری ئەکا کە حەزەکا background ی ئیشەکە چ ڕەنگ بێ. ئەمەش هەر resin ە؟ بەڵێ هەمووی resin ە ئەوە ئیتر ناو و شتەکە ئەخەمە سەری و ئەویش بە سێ step چوار step دروست ئەبێ و هەتاوەکو ئاوای دوای ڕەقە بێ و ئەخرێنە سەر ستاند و ئین بەو کەسەی کە خۆی داوای خۆزگە کردووە. مناڵی خۆم هەبوایە ئەزانی بەداخەوە زۆر سەردەمی جوانە یانی ئێمە ئەمە ئەمانە بەشێکە لە نەبووە زۆر. یادگاری زۆربەی دایکەکان سەیری کە ئەمە ناوکی مناڵەکەیە قژی مناڵەکە کاتی لە دایک بوونی بەڵێ مناڵەکە زۆر کەس تێستی کێش. تێستی حەملەکە ئەهێنێ ئیتر یانی هەر یەکێک لەوانە بێ بە دڵی خۆت بەکاریە لە ناویا وایە یەکەم نینۆک بڕینی یەکەم قژ بڕینی ئێستا ئەوە یەکەم قژ بڕینێتی. کاتە ئەم دایکانە بێ زۆر بە سەلیقە بن. ئەکید. ئەرەوەڵا. تۆ ئەم هەموو شتە جوانە کۆ ئەکید. بکەیتەوە بیکەی بە یادگارێک مناڵەکەت گەورە دەست بوو خۆش. دوایی وەکو دەست خۆش. ئێمە داخ نە هەرچەند سەردەمی ئێمە ئەم شتانە زۆر بە قسەکەی خاتوو داستان تازە لە بەڵێ لای ئەم خۆمان لە شتانە باشوور ئەم بڵێیت شتانە و چونکە هاتووە. ئیشەکە هاتووەتە ناو خەڵک ئەمانە ئەبینێ بە ئێستەشەوە زۆر کەس بۆ من نایزانێ یاخود ئەڵێ ڕسمێکی ئەو پەیجانەی لایە هی ئەو وڵاتانە ئەینێرێ بەڵێ. ئەڵێ ئەتوانی لەمەم بۆ بکەی ئەڵێم بە ئەکیدیەوە یانی بە تەئکیدو ئەتوانین باشە بیکەین و هیچ کێشەیەکی خاتوو نیە. داستان سەحەر ئەم کارانە هەندێکیان وەکو resin کە بەکارێن گەر لە کارێکی گەورە بێ لەوانەیە ئاسانکاری بێ بۆ بەڵێ. تۆ بەڵام ئەگەر کارەکان بچووک بێتەوە بەڵام حەرفی پیم هێنا کارەکان بچووک بێتەوە هەندێک وردەکاری زیاتری بە ئەوێ ئەکیدی. ئەمانەش گوڵی سروشتیت؟ ئەمانەش هەمووی گوڵی سروشتین پیتەکانە A بۆ Z ئیتر هەر کەسێک ئەویش دڵخواز بێ دروستێکا یاخود خۆشم ئاوا دروستێکەم و دایئەنرێم بۆ فرۆشتن. دەسەکانی خۆش بێ بەڕاستی زۆر سەرنج جوانە. ڕاکێشە. وایە زۆر زۆر جوان دروستی کردوە ئیتر هەر کەسێک یا یەکەم ناوی خۆی یان ئێستا کەسێکە خۆشی ویست بەڵێ. دەتوانێ کاژمێرت دروست بژێرێ. نەکردووە؟ زۆر زۆر کاژمێرم زۆر کاژمێر دروست کردووە بەڵێ. وەک وتم من زیاتر لەسەر تەڵەبی کەسەکان ئیش دروست ئا دەکەم لەسەر ئەوانە بەڵێ. بەپێی دیزاینی ماڵەکەی خۆی و ئەمانە بەپێی قیاس بەپێی shape ی ئەوەکی کە حەزی پێ بکەن چۆن بێت قەراخی سەعاتەکە باشە بە ئێستا هەموو شێوازێ ئێمە و دروست دەکەین. بینەرەکانیشمان لەوانەیە حەزمان لەم ئیشانە بێ بەڵام یەک تۆز با باسی نرخەکەشی بکەین نرخێکی گونجاوە کە هەموو کەسێ بتوانێ ئەم کەلوپەلانە بکڕێ لە ماڵەکەیا بێ؟ کەمێک بەرزە کەمێک بەرزە بەهۆی زۆر گرانی زۆری resin ەکەوەیە بەڵێ یاخود؟ بەهۆی گرانی resin ەکەوە زۆر زۆر گرانە و لەگەڵ قاڵبەکانیشا کە بۆی ئەکڕی قاڵبەکانە. چونکە زۆر زۆر شتێ بێ قاڵبێ بێ ڕەنگێ بێت مەوادەکە لە هەمووی گرانترە و بەڕاستی یانی بڕێکی زۆر کەم ئەکڕی ئەتوانی بۆ نمونە بەس یەک سینێکی سێ قاتی پێ دروست کەی یانی خۆی زۆر زۆر گرانە و لێشی خەسارە بێت بە ئەکیدی لێی خەسارە بێ لێی هینە بێ جاری وا بە ئێستەشەوە هەموو کەسێ قابلی ئەوەیە بە ئێستەشەوە شتم لێ جاری وا لێ غەڵەتە بێت و زۆر ئاسایە دروستێکەمەوە بۆی. باشە ئەگەر بۆ نمونە کەسێک چەپکە گوڵێکی تەخەڕوجی هێناوە تاڵی قژی هێناوە لە کاتی کە ئەیخەیتە قاڵبەکەوە بە خەسار چوو resin ەکە چار چیە مەجالی ئەوەیە بۆ نمونە تاڵە قژەکان دەربهێنیتەوە بۆ چون قژەکە ئێستا ئەمە هەر بەدەست منەوە بمبورە قسەکەشت ئەبڕم نا ئەمە ئاسایە. هەر لە بواری ئەکسسوارات و با بڵێم ئەمەیان لە بواری ئەمانە ئەکسسواراتایە وتم ڕوا دروستە بەڵێ ئەمە بۆ بابەتەکە ئاوێنەی جیاوازیشە. بەڵێ بۆ ئاوێنەی سەیارە زیاتر خەڵک دروستێکە ئەوەش هەر شتێک بێت تیا دروست دەکرێ دوو نمونەی تری تیا بوو ئەوەیان بە resin دروست کراوە ئەویش هەم کەسەکە وێنەی خۆی دیوێکی بۆ نمونە ئایەتە سەحەر تخوا ئەوانە گوڵی بێنە بزانم ئەوە سروشتیە. بۆ چینە ئەو شتانە؟ bookmark ەکان ئەوانە ئەوانە؟ ئەمە بۆ bookmark ن. بێنی لاپەڕەی کتێبە بێنی بێت. کتێب و قورئانە بەڵێ. ئەها زۆر جوانە بەڕاستی. ئەمەش هەر زۆر ئەمانە. بە سەلیقە دایناوە دەستەکانی خۆش بێ. بژیت سپاس. گوڵی تیا وشک کردووە؟ گوڵی تیا بەڵێ. هەر یەکێ لەمانە تەنانەت هیوا هەیە حەزەکا ناوی کەسێکی تیا بێ. ئەها. من ناوی کەسەکە ئەکەمە ناوی لەگەڵیشا ئیتر گوڵی سروشتی با ئەڵێ حەزم لە گوڵ نییە با سپی بێ با ڕەش بێ بۆنمونە ناوی ئەو کەسەیە خەمە سەر دوایی بەو شێوە ئەیەم و تەبعەن ئەویش ئەیکا بە هەدیە بۆ یەکێک شتێکی تایبەت و ئەویش هەر دایم ئەمێنێتەوە. وەڵا هەدیەکی دەستەکانت خۆش بێت. جوانیشە. ئەرەوەڵا بژیت. خاتوو داستان ئەگە بۆ نمونە یەکێک لەو ماڵانەی کە داوا لە تۆ بکەن ئەو چکە زۆر کەس هەیە حەزی لێیە شتەکانی هەمووی لەیەک بچێت بەڵێ. یانی هەم لەسەر ئەوەی کلێنسەکەی هەم لە شوێنی مۆمەکەی هەم لە شوێنی ئەوەی کە بۆ نمونە شیرینی دانێ لەسەری بەڵێ. لە ئەمانە هەمووی بە یەکەوە توانی بە شێوازێ بۆی دروست کەی کە بەڵێ. هەمووی وەکو سێتێک بەڵێ دەرکەوێت. ئێستا ئەو سێتە سپیە وایە بۆ بەڵێ. جەژن خاتوونێک لێی داوا کردم سێتی شیرینی سێتی سینیەکەی جێ کلێنس و شوێن چەرەس بەڵێ. تەنانەت ژێر چەرەسەکە و بەشی سەرۆشی کە چەرەسەکەی تێکرێ و شوێن مۆم وەکو جوانی لەگەڵا بێ شوێن مۆمێکی لەگەڵا بێ مەسەن بۆ سەر سینیەکەی تر دوای کە ڕەسمی بۆ ناردم و زۆر جوان ڕازاندبیەوە هەر قاتێک لەوانە شیرینیەکی تیا دانابوو ئەوکانی تر مەسەن شەربەتە و ئەم شتانەی لەسەر دانابوو و سەعاتەکەش تەنانەت سەعاتی ژووری میوانەکەشی هەر یەکێک لەم شتانە بیەوێت بەو ڕەنگەی کە خۆی ئەیانە دروست دەکرێ و دائەنرێتەوە. باشە دەستەکانت خۆش بێ من پرسیارێکم لە بەڕێزت کرد وتم ئەگەر بۆ نمونە کەسێک چەپکە گوڵێکی بۆ بەڕێزت هێناوە لە کاتێکا کە تۆ قاڵبەکە دانی من ڕایزەنەکە بەڵێ نەیگرێت شتێکی باش لێ بێ بە دەرنەچێت. نسبەت تاڵە قژەکەوە کە سەقەت بوو تەواو ئەوە هیچی لەگەڵ ناکرێتەوە مەسەلەن بەس ئەمنەیان پێ ئەڵێم کە ئەمنم بۆ بهێنن ئەگەر شتێکی وای لێ بەسەر هات مەسەلەن من بتوانم بەکاری بێنمەوە لە ئێستا بەڕاستەکەی سوپاس بۆ خوا چونکە زۆر دەمێکە خەریکیم ئەو شتانە تووشم نابێ. تۆزێ تاڵە قژی من کورتە هی لەوانەیە کوڕ خانمان باشتر. زیاتر هی کوڕ کوڕەکان تۆزێک داواتان تۆزێک لێکەن با ناخۆشە کە ئیش کردن لەسەری. مشتەریەکانت بۆ ئەمە زیاتر خاتوونن ئەبێ یا خانمان بێ. بەڵێ پیاوانن؟ خانمانە قژی خۆیان ئەهێنن زیاتر مەسەن بۆ هاوسەرە خۆشەویستە یاخود هیوایە مناڵەکانی ئیتر ئەڵێ بۆم کە بە زینی کلیلەکەم مەسەن بۆ سویچەکەم یاخود بۆ ئایەنەکەم یاخود وەکو تەزبیح باشە چەند دانەیەکی پێکەوە؟ ئەگەر کەم بێت کەم دەرەکەوێت ئەگەر کەم بێت کەم ڕاستە. دەرەکەوێت هی وایە ئەڵێ بۆم تێکەڵ کە با دوو سێت مورویان ڕەسمی تیابێ ئا ڕەسمەکانم بۆ نێرێ بم بچوک بچوکی کەمەوە بیکەمە ناوی یاخود ئیتر دوو سێ دانشێم با تاڵەم وەکە بێ بە هەر یەکێک لەو شێوازانە دروست دەکرێ و نووسینیش تەنانەت نووسینیش دەکرێتە ناو ئەو موروانەوە هیچ بەڵێ. فەرقێکی نییە بە نیسبەت گوڵەکەشەوە ئێستە وەکوو ئەوە پێم وتووە کە گوڵم زۆر بۆ بنێرە و هەتا وەکوو دیزاینی ئەکەم پیشانی خۆیان ئەم و بەم شکڵە بە دڵتە من دایبنێم ئیتر کە بە دڵی بوو ئەڵێ تەواو ئینجا من دەستەکەم بە ئیشەکە. ئەمە چەپکە ئێستا گوڵی وەرزیشیەتی وەرزی بەڵێ گوڵە بەڵێ ئەتوانی کە بەڵێ. ئەمڕۆ هەینیشە باسمان کرد گەر چین ئەوەیان بۆ شوێنە گەشتیارەکان چەندین گوڵی ڕەنگی جیاواز ئەدۆزینەوە. تەبعەن بۆی کەنەوە. ئەگەر من هەموو چەپکەکە بەکار بهێنم زۆر زۆری تێ ئەچێ بەڕاستیەکەی بەڵام ئەوە کێشەیان نیە ئەوان حەزەکەن هەر دوو سێ دانە لە گوڵەکانیان بمێنێتەوە سەو زۆر زۆری بۆ ناردم ئەمنم بۆ دیزاین کردوو خۆی زۆری بە دڵ بوو وتوێتی تر دەستکە بە دروست کردنی. باشە خاتوو جوانە. داسان بۆ نمونە ئێستا لەگە بینەرەکانمانە خاتوو داسان ئەم کارە جوانانەی هەیە بەشداری کردنی تۆ لەگەڵ کۆمەڵێک گروپە یانی بەردەوام بینیومانە کۆمەڵێک گروپ کۆمەڵێ خانمی دەست ڕەنگین بەیەکەوە کۆبنەوە بۆ نمونە لە پارکی هەواری شار لە سەرای سلەیمانی بۆی خەڵک لە نزیکەوە چۆن ئێمە کارەکانی تۆمان بینیوە بیبینێت و بیەوێ ئەوەی کە حەزی لێتی بە دەستی بێنێ بەشداری هیچ لەمانەو کردووە؟ زۆر زۆر بەشداریم کردووە لە باشە. یادی سلێمانیە لە هەموو بۆنە و یادەکانی مەسەلەن سلێمانی و سەر بە کوردستان بێ بەشداریم کردووە لەگەڵ ئەوەشا لە هەندێ ڕێکخراوە کە چالاکی دروست ئەکەن بۆ ئەم کەسانی کە ئیشی دەستی ئەکەن لە ناو مۆڵەکانا بێت یاخود هەر وەکو بەڕێزتان لە ناو پارکا بێ هیچ کێشەیەکی نیە لە هەموویا بەشداریم کردووە و زۆر زۆر بە دڵیان بوو پێشیان خۆش بوو کە لە نزیکەوە ئیشەکانم ببینن دەست چونکە من بە خۆش بێت. ئۆنلاین ئیشەکەم باشە بۆیە. وتت ئەم قاپانە نابێ بخرێتە ناو غەسالەی قاپشتنەوە نەخێر. چونکە لەگەڵ گەرمایە باش نی بەڵێ. بۆ ئەوەی کە ئەو لەماعەی هەر بمێنێت چی تر هەیە ڕێنمای کە تۆ بە مشتەریەکانتی تەنها ئەڵێیت؟ ئەمەنەی کە مەسەلەن بە شاڵی زبر نەشۆرێت لەبەرەوەی نەڕوشێت. لەماعەکەی لە دەسیا نەڕوشێت تەنانەت ئەکرێتە ناو غەسالەوە بەس چۆنە کە هێناتە دەرەوە ئەم ڕەقەی خۆی لە دەسەیات هەم کەمێک نەرمە بێتەوە دوای داینێرە وەکو خۆی ڕەقە بێتەوە بەڵام ئەوەیە چای پێم وابێ زۆر منیش ئاسانە بۆیە هەر ئەڵێم تۆ توانیت ئەو چونکە هەموو زۆر پارە ناسک دا و جوانە حەیفە کەس دڵی خراپە نایە مەسەلەن بیکاتە ناو بەڕاستی ئیشێکی غەسالەوە جوانی بڵێ دەست تونەڵی بوو. زۆر زۆر بکرێتە غەسالەوە یەک تۆز ها ڕوتوشی جوانی بەشی سەروی خۆی لە دەسە هەر ئەمە ئینا هیچ هەندێک لەو کارانە کلاسیکیەکی خۆی پێوە بەڵێ. دیارە یانی ئەمەی کەی بینی ئاوێنە شار زۆر بەڵێ. جوانە. یانی بەس هەندێ جار ئێسا بینەرەکانیشمان با من پرسیارێکم چونکە من دەسم بەریەکەوێت یانی ئەمە زبریەکی پێوە دیارە بەڵێ. ئەم کارە زۆر جوانە ناوازەیە بەڵام ئایا مانەوەی چەنە؟ یانی تۆ توانی بڵێ ئەم کارە بۆ چەند ئەمێنێتەوە یاخود ئایا ئەمە بە گەرمی تێک ناچێ ئایا لە شوێنێکا داینێی ساردی کاری یانی گەرما و سەرماوانە کاریکەری هەیە لەسەری؟ بە نیسبەت ئەوەی بڵێی تێک ئەچێ هیچ تێک ناچێ تێک بەس ناچێ. تەنها ئەمەنەی مەسەلەن گەرمی زۆر کە ئەڵێم گەرمی زۆر چرخێکی لێ بەی ئەویش چیە یەک تۆز ها هەستەکە ڵی نەرمە بێتەوە و دوای وەکو خۆی لێتەوە هیچ کێشەیەکی نیە یانی ئەوەی بڵێم ها وەکو بۆیە بڵاو بێتەوە بە دەستەوە ئەم شتانە ئەو شتانەی نیە ئەوە بەڕاستی ڕێژەیەکی زۆر بوو وەکو خۆت وتت کلاسیکە زۆر جوان بوو کە لە ئیڤێنتەکانە دامەنا لەسەری مەسەلەن فڕۆشرا بەڵام ئەوە زیاتر مەسەلەن بۆچی جوانە ها ئەوانی کە مەسەلەن بوک و زاوا نەمانی وایە ڕسمی خۆی خاتە سەری کە تەسویرەکەن ها ڤیدیۆ بۆ خۆیان دروستەکەن بەکاری ئەهێنن ئەو تەنانەت ئەوە ئەژنوشتێتەوە ئاوێنەکەی بەڵێ بە دیوی پشتەوە ئەکرێتەوە بۆ وەکو ناو دائەنرێ بۆ جوانی ئاوا بەم شێوازە عەفو ئاوا ئەوە ئاواش و ئاوا بەتایە. ئاوا بەکاری ئاواش دائەنرێ. ئاوا. وەڵا ئەوە بۆ ئێوە باشە سەحەر بۆ زۆر شوێن ئەو کار زیاتر چی بۆ ها سەر داینیت و زیاتر بۆ سەر ئافەرین مێز تەوالێت بەکارێ جوانترە بەس بەڵێ. ئەوەی تریان بۆ ئافرەت بۆ ناو جانتا زۆر وا شتێکی ئەوەیان کە زۆر مەعقولە زۆر جا زۆر. ڕەنگی زۆر زۆر جیاوازیشت تێکەڵ کردووە بەڵێ بەڵێ بەڕێزت وەک دەستەکانت وتم خۆش بێت. ڕسم و ناویش لەوانەیە بەکارێی وایە بۆ سێک یەکێک بۆ دایکی برد وتی لایەکی با گوڵی سروشتی بێ لایەکی نوسرابێ مام بۆمان خستە سەری و ئاوا بردی بەو باشە شێوە. زۆر جار ئەم ئەم شتانە دەهانرێ بەڵێ. زۆر شتمان هەیە پێڵێن وەکو تابلۆ هەڵەواسرێ کارت لەسەر ئەوانە نەکردووە؟ هەر لە سەرەتای ئیشەکەمەوە بوو لەوحەی گەورەم کرد تەقریبەن بڵێم دوو مەتر بە شتێک بوو ئاوا لەوحەی زۆر گەورەم کردووە لەوەشا زیاتر بەردی کریستاڵی بەکاریە باشە. مەسەلەن خۆی نەخشێکم بۆ نێرا با بچێتەوە سەر ئەمە و ڕەنگەکانیش با ئەوە بێت وەجبێکی زۆر لەو لەوحانەم کردووە ئەو لەوحانەی کە مەسەلەن بۆ ستاندی دکتۆر ستاندی مەسەلەن محامی بەڕێوەبەر هەم بە هەموو قیاسێک ئەکرێ لە قیاسی بچوکەوە تا گەورە هیوایە بۆ بەردەم ئۆفیسی خۆی بەکارێنێ هیواشەیە حەزەکا هەڵی بواسێ بۆ نمونە لە دەرەوە سێتێکیان لێ داوا کردم جارێک ستاندی دکتۆرەکە و ئایەتێکی هەڵواسیم لەگەڵ سەعاتێکە هەر هەمووی بۆ بەشی پشتەوەی مەسەلەن ئۆفیسەکەی بوو بە سپی و نووسینەکان ڕەش بن و لە قەراخەکان هەموو بەردی کریستاڵی بەکار هاتبوو ئەم شتانە زۆر داوا ئەکرێ و زۆر تایبەت و زۆر جوانە هەم بۆ ئۆفیس هەم بۆ دکتۆر بێ محامی بێ بەڕێوەبەر بێ. بەخوا یەک دنیا بیرۆکەی دیاری لە لای جەنابت هەیە زۆر زۆر. کە نمونەشی زۆر کەم بووە پێشتر. بەڵێ ڕاستە بەڵێ. سەحەر زۆر جار لە گرتە ڤیدیۆکانا ئیتر لە یوتوب بێ یاخو لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاویەکەنەوە ئەو هونەرمەندانە کە زۆر من بینیومە لەسەر ڕایزن ئیشیان کردووە بەڵێ. یانی زۆر جار دانیشتوون هەر بە تێکەڵ کردنی ڕەنگەکان کاری هونەریی لەوحەی زۆر جوانیان دروست بەئەکید. کردووە ڕایزن بۆ نمونە لە لەناو بۆ نمونە لە ناو تابلۆیا توانی بەکاری بێنی یانی بۆ نمونە مەبەستم چیە تابلۆیەک هەبێت و بەڵێ لەوحەیەک هەبێت بەڵێ. تۆ بتوانی جاری تر لەسەر ئەم لەوحەیە ڕایزنی لەگەڵا بەکار بێنی. ئەتوانیت بۆ نمونە من زیاتر لەسەر کانڤاس ئیشەکەم باشە. لەسەر کانڤاسەکە و بەو ڕەنگە و بەو شێوەی کە ئەمانەوێت مەسەلەن ئەیڕژن هیوا هەیە ئیشەکەی مەسەلەن حەز خۆی دروستی کردوە یاخود لەوحەیەکی ئەڵێ نامەوێت تێک بچێ بڵێ تۆڵەی بە زەمەن تێک ئەچێ من ئەچم هین ئەکەم بەسەریا بەس ئاوی ئاوی ڕەیزن ئەکەم بەسەریا. یانی ئەبێ بە ڕووپۆشێک بۆی پارێزگاری لێ بەڵێ بکات؟ وەکو ڕووپۆشێک بۆم باشە. ئەهێنێ بەس ڕووپۆشێکی ئاوی ڕەیزن ئەکەم بەسەریا و ئیتر لەوحەکە هیچی لێ نایەت. یانی بەڵێ ڕەسمەکە هیچ تێک هیچ ناچێت. تێک ناچێ و هیواش هەیە مەسەلەن لایەکی لەوحەکەی مەسەلەن شتێکی یە تێک چووە بابێ. ئەمانە من بە شێوەیەکی بۆی تر بۆی چارەسەر چاک ئەکەم. ئەکەم بۆی چارەسەر ئەکەم شتێکی لەوانەی کە خۆش هاتە بەردەمم جارێک کەسێک وتی قاپێکی زۆر تایبەتم هەیە شوشەیە هی نەنکمە بۆم ماوەتەوە و حەز ناکەم هیچی لێ بێ ئەتوانی سوچێکی شکاوە بەدەستمەوە توانی شتێکی لێ بکەی ئەوە سوچێکی پەڕی بوو بۆی هێنام منیش بە بەردی کریستاڵی و تەمان ئەو شانە زۆر زەحمەتە هەموو کەس بەڕاستی ناتوانێت بیکا بە فکری خۆم و بیرم لێ کردەوەمانە و بە بەردی کریستاڵەکەی کە ئەڵێم زۆر تایبەتە ئەویش لەگەڵ ڕەیزنا سوچەکەیم بۆ ڕێک کردەوە بۆم چاک کردەوە بۆم بردەوە. دەستت خۆش ئەتر بێ هیچی لێ نایەت. سپاس بۆ تۆ جا زۆر پێمان سپاس. خۆشە لێرەشەوە بە بینەرەکانمان بڵێیت پەیجێکی تایبەت بە خۆت هەیە کە خەڵک بیەوێ لە نزیکەوە پەیوەندیت پێوە بکات یاخود داواکارەکانی هەبێت؟ بەڵێ پەیجێکی تایبەت بە خۆم هەیە لە ئینستاگرام سناپیش بەس زیاتر ئینستاگرام بە ناوی خۆشترە چیەوەیە بە بۆی ناوی کە داستان ڕەیزن ئارت. زۆر باشە دەستت خۆش بێت زۆر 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 سپاس بۆ سپاس ئێوە بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوە خۆشحاڵ بووم زۆر زۆر سپاس بۆ ئێمەیش هەروا. ئەزیەتتان کێشا ئێمەش زۆر خۆشحاڵ سپاس بووین دەستت مەمنونم خۆش بێت زۆر زۆر سپاس. سپاس.